پارتی و هاوئاوازەکانی لە پێناوی مانەوەی بارزانی بەنایاسایی پرسی ریفراندۆمیان کردووەتە ئامرازێک بۆ پەردەپۆشکردنی شکستەکانیان. بەشێک لە هاوڵاتیانی کۆیە دەڵێن هەموو کوردێک بە هیوای ئەوەیە دەوڵەتێکی هەبێت، بەڵام پێویستە بەر لە هەر شتێک کێشە ناخۆییەکان چارەسەر بکرێن. ڕەحمان چ بێت یانی هەموو خەڵکی کوردستان ئەگەر ریفراندۆمە بەس ریفراندۆمێک چ وەختە بکرێ باشە، وەختێکە کێشە و مشاکلی خەڵک چارەسەر بکرێت. بژێی ژانی خەڵک خۆش بی، بنیاتەکەبی حکوومەتەکی ڕسمی هەبی کە ئێترافەکی پێ بکرێت و نە پەرلەمانت هەیە، چت هەیە تاکو برێت داوداوی دەڵتی کوردی بکەیت؟ ئەو ریفراندۆمەی کاک مەسعودی هیچ پەیوەندیەکی بە دەوڵەتەوە نییە، تاکیدم سەتاسەتی بەڵێش بێنێ دەوڵەتی ڕانای هیچ بڕگەیەکی یاسایی ڕێگای بە سەرۆکایەتی هەرێم و ئەنجومەنی وەزیران نەداوە کە بڕیار لە پرسێکی ئاوا بدەن. یاساناسان دەڵێن ئەو بڕیارە شەرعەتی یاسایی نییە و پەرلەمانی کوردستان تاکە مەرجەعە بۆ یەکلاییکردنەوەی پرسە چارەنووسسازەکان. ئەو ریفراندۆمێکی ئێستا بڕیار لێدراوە بڕیارێکی نایاساییە بە دەلیلی قانونی لەبەرەوەی کە کەسێک بڕیار لێداوە کاک مەسعود بارزانی لە 19 ئابی 2015 شەرعیەتی قانونی نیە، کەسێک جشکە شەرعیەتی قانونی نەبێ بڕیارێکی چارەنووسساز بدات وەک پرسێکی ریفراندۆم تەواوەتی باتڵە سیفەتی ئیلزامی نیە. هەر شتێک هەر بڕیارێک لەلایەن کەسێکەوە دەربچێت کە شەرعیەتی قانونی نەبێ بڕیارەکانیشی سیفەتی ئیلزامی نیە لە ڕووی قانونیەوە. لە یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستانی ساڵی 2005دا، ساڵ 2005ی هەموارکراو، دەبینین هیچ مادەک هیچ دەقێک تێدا نیە کە ئەو دەسەڵاتە بداتە سەرۆکایەتی هەرێمی کوردستان بڕیاری ریفراندۆمدا. و لە هەمان کادا ئەگە بگەڕێینەوە بۆ یاسای ئەنجومەنی وەزیرانی ساڵی 1992، هیچ دەقێکی یاسایی تێدا نیە کە ئەو دەسەڵاتە بداتە ئەنجومەنی وەزیران بڕیار بدا با ریفراندۆم. جیاواز لە بیرکردنەوەی پارتی و هاوئاوازەکانی بۆ بەرژەوەندی شەخصی و حزبی هاوڵاتیانی هەرێمی کوردستان دەڵێن پێویستە بناغەی دروستکردنی دەوڵەتی کوردی بە ئابوریەکی بەهێز و سەروەری یاسا دابنرێت. ئاریسا بیرکێنێن کۆیە؟